Hi، hello mommy، hello ڕزوقی، surprise. کورە وەڵا ئەدەبت تیابێ، من باوکتم، ڕەزوقی چییە؟ نا، نەما ڕزوقی. ئەمە چییە؟ ئەوە dog ەوە، سەگە. سەگە؟ سەگە. ناوی چییە سەگەکە؟ ئەمە ناوی پاتیە. ئەڵڵا. پاتی. ئەوە باشە، بووە دەم و پلە ئاوا خوارەکەیتەوە، بە ناموسم بە هەردووکتان 10 کەلیمە ئینگلیزی نازانن. ئەی وایە باوکە، ئەوە مسەقەف بووین ئێمە. مسەقەف بوون. دە وەڵڵاهی ڕۆڵە، هەرچی شت هەیە هەمانە بە پارەوە، بەڵام ئەشەم بلا سەقافەتمان نییە. ئای ڕزۆغە، پارە مهمە لەم ڕۆژە. مهمە. چۆن پارە بەرزمانەکاتەوە. یعنی ئاوا لە خۆتان گۆڕان. بەڵێ. سەقەف بووین. ئەمرتان نەمێنێ بۆ خاتری پێغەمبەر. کەزوس. جان. سەگەکە زۆر جوانە. هە زۆر جوانە، زۆر جانە، جان هەچەند جانە. باشە باشە. زۆر جانە، ڕزۆق جانە. ئەم دەم و پلەی خوا کردوەوە، پێشم بە ناوی دەمتا. ئێ بۆ؟ ڕزوس، زۆر متەخەلەفێمە، مسەقەفین. بەڵێ، مسەقەفن. تێم گەێنە، بزانم خەریکە لە برسامرم، نۆکاوێ شتێک نسکێنێکم لێ نەناوێت. چی بووە؟ دراوسەکان با گوێیان لێ نەبێ. بۆ نۆکا مەمنوع کرا، ئاگام لێ نییە؟ نه، من بە delivery خواردن داواکەم. تۆ سێم فشەکەرە delivery جی، تۆ لە چ عەربانە بەس خانووە فەلافلی خواردووە. ئێستا من مسەقەفین، متەخەلیف، ئەو مۆبایلم بەری ئەلۆکەم. هانێ، ئەگەر تۆ زانیت داوای delivery بکەیت، ئەگەر دایکی درۆ هین نەکردووە، فەرموو. ئەلو. دەی بە حەیسێتم نایزانی. ئەلو، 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 ئەلو. کورە من ئەزان، باشتانە ناسم. ڕز ڕزەگە نۆک بۆ من ناوسک خراپ. کورە ناوچەی خراپی بۆ کەمە خواردووە. نا، دەنگ دەڕەکە ئەبابی. چییە؟ تۆ. ئەلو. کورە باوکم، بە حەیسێتم تۆش نایزانیت. مسەقەف ئەبێ لە ناومانە، بەس پەپولەیە. ئێدە باوکم، بیرم شۆتەوانێ. ئاوا بڵێ. دایکە، بچم پەپولە بانکە؟ نه، مەیل بە دەمیەوە، کچە بە نای دەمیە فێری مەکە. ئەوە پەپولە. وانا قایم. پەپولە. ئا، قایمتر. پەپولە. خوا ناخۆش بانگیەکەیت. گەورم، پەپولا ئەڵێ من نایم، تووڕێ. بۆ؟ تووڕێ لێتە. ئەها باشە، ئەمرتان نەمێنێ، دڵی ئەو کچەشتان عاجز کرد ها؟ بۆ نای بە دەمیە، پارەی فێسبووکم تیا سەرف کردووە. وەڵایم. ئەرێ بابە، دەدانیشن، عیبە، بۆ غەدر لەو کچەشەکەن؟ نوری، گوێ بگرە. بەڵێ گەورم. لێ بڕۆ بڵێ مامە داوا دەکات پەپولە وەرە ئێرە، پێشەوەی بژڕێ ئەو سەگەم بۆ لا ببی بە حوسەی پێشە بیبەستەرەوە کە ئەیبینم مووی گیانم ڕەپە بێکی ئا ئەمەنە. بەسەر چاو. لای بەدەی. ڕزوس. ڕزوق. سی سی سی. پاتی دڵ چۆنیە؟ وەرە دەبەسە، ئەمرن نەمێنێ، بۆ ئەم دەم و فڵقە ئاوا خوار کردوێتەوە، هەستم کێشم بە ناوی دەمتا. وایە، پارە هەیە، مسەقەف بووین. بەڵێ. پارە بەرزی دەکاتەوە. ئەشەم بالله برا، پارەمان هەیە، بەڵام نە سەقافەت، نە ئەدەب، نە لا، ئەخلاقمان هەیە باوکە. باسی ئەخلاقم نەگەوت، ئاخ دنیا، ئاخ دنیا. واو، چەند متەخەلیفی. ئەوە چۆ دەغا دەغا هات؟ هاتی کچی من؟ بەڵێ. ئەو بەکێڵێ؟ ئێ دەنگا دەنگدان ئەوە هاتە قاتی سەرەوە. ها، متەخەلیف. کچە جوانەکەم. بەڵێ. ئەمانە نازان داوای delivery بکە، خۆ عیب نییە، بەشکو تۆ بەمان داواکەی کچی من. باش، بەسەر چاو. من دووشیش دڵەڤەڕی بەچی پێکەنەی؟ Delivery واتە گەیاندن، خواردن نییە. پێمەکانە، من هەروازانم. خۆمانەی زیانێ. دیارە. چییە خۆن؟ تۆ چییە خۆی؟ دەی سەبری پێی بڵێ. ماڤی کنتاکی. ئەمە کنتاکی. وەڵا من دوو بن هەنگرە خۆم، هەنگرێکی گەورە، بن هەنگرێکی بچووک. مەبەستت بەرگرە؟ ئەوەی کە ئەو خۆی وتی ئەوەیە. زۆر لەگەڵ هی تەقەبیلاتێکیشم خۆشم بۆ بێنە. چی؟ تەقەبیلات. زۆر باشە، بەسەر چاو. هیچی ترتان ناوێ؟ نەخێ، نامانێ. پێش مەکەنە بە قسەکانمان هاوە، پێت ئەڵێم، تێگەشتیت؟ واسی لە بێنە متەخەلیفە. کە هاواگادارتانەکەمەوە. باشە باوکی من، باشە، عەمرتان نەمێنێت ئاوا گاڵتەمان پێکە. گوێ بگرە ژنەکە، هەتا ئەو delivery ە گاچم ئاوێکم بەخۆمە. ڤالینایەکیشم بۆ بکڕە. چی؟ ڤالینا. کورە بابە، ڤای ناکرێتە کێکەوە، تۆ بڵێ هین. مینا. ڤالیۆم نەوەڵە. ڤالیۆم. ڤالیۆم هینەوە. ڤالیۆم، ڤالیۆم، ڤالیۆم. حەبی خەوە. کورە بابە، بالیۆم، بالیۆم بۆ دەکڕم، باشە؟ نا. دەنگتان- باوکە، نا، ڤالیۆم نا. ئەی. وڵا تانیۆ ناشتیشکی پێڵێن. بابا، ڤالیۆم. کورە بابە، ڤالیۆم بابە هینە خەبی حەوە هین، یاڕەبی تۆ بە سەتانی حەبی خەوە. بانیۆ، بانوێ. بانیۆ. وای لێ بەزیادێ، خوایم کۆشێمان لێ تێکنەی، گوێم لە دەنگتان نەبێت. ئامین.